لەگەڵ دکتۆر کاوە پسپۆری نەشتەرگەری گشتی لە نێوان ئارامی مزگەوت و زانستی پزیشکیدا لە بەربانگی مهرەبانی ڕێگای تەندروستیتان نیشان دەدەین. خوای گەورە لە قورئانی پیرۆزدا دەفەرموێت، ئەو خودایەی کە دروستی کردیت ڕێکی خستیت و هاوسەنگییەکی تەواوی پێ بەخشیت. ئەو هاوسەنگیە وردەی جەستە لە مانگی ڕەمەزاندا ڕووبەڕووی تاقیکردنەوەیەکی گەورە دەبێتەوە. کاتێک سیستەمی خواردنمان دەگۆڕێت زۆر جار کۆئەندامی هەرس تووشی سستی دەبێت و کێشەی قەبزی دەبێتە هۆی ئازارێک نەک هەر لە جەستە بەڵکو ئارامی عیبادەتەکانیشمان دەشێوێنێت. بەناوی خوای گەورەو مێهرەبان من دکتۆر کاوە محمد باجەلان پسپۆڕی نەشتەرگەری گشتی و نەخۆشیەکانی کۆئەندامی هەرەس و قۆڵۆن و مایەسیری پێشەکی پیرۆزبایی مانگی ڕەمەزان لە هەموو موسڵمانان دەکەم بە تایبەتی موسڵمانانی کوردستان ئەوڕۆ لەو کورتە باسەدا باسی گرفتێک دەکەین کە ڕێژەکەی لە مانگی پیرۆزی ڕەمەزاندا هەندێک هەڵدەکشێ واتە زیاد دەکا و زۆرێک لە ڕۆژوانان لە دەستیەوە دەناڵێن ئەویش گرفتی قەبزیە. پێناسەی قەبزی ئەوەیە کەوا دەرنەچوونی ئەو کەسە زیاتر لە سێ ڕۆژ و هەروەها یاخود ڕەقبوونی پیسایی هەست دەکا کە قەبز بووە ئەویش بەڕاستی هۆی سەرەکی ئەوەیە گۆڕینی ستایلی خواردن و خواردنەوە و جوڵان و هەروەها ستایلی خەو و دوورکەوتنەوە لە وەرزشە. لەبەر ئەوە ئێمە بۆ ئەوەی تووشی ئەو گرفتە نەبین، چونکە قەبزی بەڕاستی دەبتە هۆی دروستبوونی کێشە بۆ ئەو کەسە و یەکێ لە کێشە سەرەکیەکان لەوانەیە ببتە بەهۆی قەبزیەوە ئەو کەسە تووشی بی، ئەویش مایەسیریە و دواتر شەقبوونی کۆمیش و دواتر خوێنبەربوون لە کۆم. ئامۆژگاریم ئەوەیە بۆ ڕۆژووانانی خۆشەویست تکایە خواردنی خۆتان ڕێکخەنەوە، تەندروست بن، بە تایبەتی لە وەختی فتارە زیاتر تەرکیز لە خواردنی ئەو خواردنانە بکەن کە ڕیشاڵی زۆر تێدایە، واتە زەڵاتە زۆر باشە، سەوزە و خواردنی ڕێژەیەکی زۆر لە ئاو و دواتر بتانی لە پاش فتار بتانی کەمتر نەبێت لە نیو سەعات تا سەعاتێ وەرزش بکەی، بە تایبەتی ڕۆشتن بە پێیان زۆر زۆر باشە چونکە دەبتە هۆی جوڵانی ڕیخۆڵە و کەمتر توشبوون بە قەبزی و هەروەها لە کاتی پاشەویشە دیسان دووبارە خواردنەوەی ئەو خواردنانەی کە زۆر ڕیشاڵی تێدایە و کەمکردنەوەی خواردنە شیرەمەنیەکان و ئاو خواردنێکی زۆر و دواتر دیسانەوە میوەیەکی زۆر بخورێتەوە بۆی تووشی ئەو گرفتە نەبین و هیوای تەندروستی دەخوازین بۆ هەموو ڕۆژووانان خوای گەورە ڕۆژوو و تاعەتی هەموو لایەک قبوڵ بکا بەخواتان ئەسپێرین والسلام علیکم ورحمە اللە وبرکاته.